منداڵەکانی کوردستان قوتابی خۆشەویستەکان ئەم کاتەتان باش هیوادارم هەمووتان شاد و لێوبەدزە بن ئەمڕۆش هاتوومەوە تا پێکەوە پیتێکی تر لە ئەلفوبێی زمانی کوردی فێر ببین لەوانەی ئەمڕۆدا سەرەتا وانەکانی رابردوتان بە کورتی و بیر دێنمەوە دواتر پێکەوە چاو لە ئاخاوتنی سەیران و سروە دەکەین دواتر نووسینی چەند وشەی نوێ فێر دەبین و پیتی نوێ دەناسین اینجا گۆرانیەکی خۆشتان پێشکەش دەکەین و دواتر دیسان وانەکەمان درێژە پێدەدەین تا کۆتایی لەگەڵمان بن و جوان و بەوردی چاو لێ بکەن و گوێ بگرن گوڵە جوانەکانی من ئەم کاتەتان باش لە وانەکانی رابردوودا ئەم پیتانەمان خوێند A, B, D, N, S, E. هر وها امش فیل بوین که B لگل A دبی به با. D لگل A دبی به دا. S لگل A دبی به سا. N لگل A دبی به نا. ئێستا جوان چاو لێ بکەن دەمان هەوێ چەند شتی نوێ فێر ببین ئەگەر لە دوای نا سا بێ دەبێتە چی بەڵێ دەبێتە ناسا ئەگەر لە دوای سا نا بێ دەبێتە چی بەڵێ دەبێتە سانا ئەی ئەگەر لە دوای دا نا بێ دەبێتە چی بەڵێ دەبێتە دانا لە دوای نا دا بێ دەبێتە چی؟ هەر بژین دەبێتە نادا ئێستا دەم هەوێ بابەتێکی نوێی ترتان فێر بکەم باش گوێ بگرن ئەگەر لە دوای ب ئێ بێت دەبێ بە چی؟ بەڵێ گوڵەکانم دەبێ بە بێ ئەی ئەگەر لە دوای د ئێ بێ دەبێتە چی؟ هەر بژین دەبێتە دێ ئەگەر لە دوای س ئێ بێ دەبێتە چی؟ هەزار جار بژین دەبێتە سێ ئێستا جوان چاو لێکەن و گوێ بگرن با جوان فێر بین ئەگەر لە دوای دێ نێ بێ دەبێتە چی؟ زانیتان؟ بەڵێ دەبێتە دێ نێ ئەدی ئەگەر لە دوای بێ نێ بێ دەبێتە چی؟ بژین هەر بژین دەبێتە بێنێ چاو لەم دوو ڕستەیە بکەن باوک نان دێنێ باوک نان بێنێ ئێستا ئەوەم پێ بڵێن بزانم دەیزانن ئەگەر لە دوای با بێ بنووسیت چ دەخوێنینەوە دەمزانی ژیرن و دەیزانن دەبێتە با بێ ئەدی ئەگەر لە دوای دا نێ بنووسرێ دەبێتە چی؟ دەست خۆش بژین بەڵێ دەبێتە دانێ
ایستا پیک و چند رسته یکی کردی دخوینی نوا. سارا دی. سارا دی. سارا سه ماسی دینه. سارا سه ماسی دینه. دانا دی. دانا دبه نان بینه. ورن باز یاتر بخوینی نوا. باران دباره. باوکم هاتوا. باوکم سینان دینه. دایکم باسی ناسا دکا. سارا لناسا کار دکا. نزدار کانی من استا پیکوا چاو لآخاو تینی سیران و سروه دکین بزانین دلین چی؟ چون که کت مانای جیانه جا پیگکی بزانه من لمال و قطاب خانه کت دادنیم بوانه بو یاری و بو پشودن بو چونه درو سردان سلاو سروه سروه اتو دزانی او چیا؟ اما توپا توپ باشا سروه ادی اما چیا؟ اما توتیا توتی باشا سروه ادی ناوی اما چیا؟ اما تورا تور بجی سروه گیان ادی اما چیا؟ اما هتاو هتاو اما هتاو هتاو بجی سروه گیان ادی اما چیا؟ اما دسته دست اما دسته دست گل سورکانی باخی کردستان استا پیکوا فیر دبین ناوی اوشانه بنوسین که سیران به سروه گوتن. توپ توپ توتی توتی تور تور هتاو هتاو دست دست استا زانیتان پیتی نوی ناوی چیا؟ پیتی ت ت دو خالشی بسرویا تی سرتا تی کتا توب توب توتی توتی تور تور هتاو هتاو دست دست خوان شیرینکانی کردستان عزیز و گزیزکانی من استا که ایوه آوه شیر و جوان گویتن لوانه امرو گرد پیکوه گورانی اکی خوش گوی لیدگرین روش باش پرسشکی بارد جسم نخوش و بهست او بلوتن دیتا خوار تندیش اکوکم جار جار عادی بچ گولی شیرین بابود بکم پشکنین دوندر ممزر حسلیا همیشه دوانم پیا کچاوم پی اکوه یک سر لدائم اوه ای خوام زور ای خوام آلم زد بینن بوم یک دو روش میرد در ها
هانی اوت شعر السر دندر مزوزو مخو جانو جرا يلي تو روش باش پسش کی بارد جسم نخوشو بهست او بلوتم دیتا خوار تندیش اکو کم جار جار عادی بچ گولی شیرین بابد بکم پشکنین دوندر ممزر حزلیا همیشه دوانم پیا کچاوم پی اکوی یک سر لدائم اوی ای خوام زور ای خوام آلم زد بینن بوم یک دو رشمه یردر هانی اوت شعر السر دندر مزوزو مخو جوانو یورا یلی تو کی جوکرا چاو گشکانی کردستانی جوان خنجی لکانی من استا؟ پیکوا چند راسته دخوینی نوا بباشی که بگرن توران و سارا هاورن توران توتی هیه توتی تماته ناخوا تا سارا بروا توتی بدنگ دبه تا سارا بروا توتی بدنگ دبه توتی لکردستان کمه. ام شعرش پیکوت دخوینی نوا. بفی رو نادم کاتم. تا بدی بی آواتم. کسی کات بدا بفی رو. پشیمانو رنج رو. چون که کات مانای جیانه. جا پیگکی بزانه. من لمالو کتاب خانه. کات دادنیم بوانه. بو یاری و بو پشودن، بو چونه درو سردان. چون که کت مانای جیانه، جا پیگکی بزانه. من لمالو قطاب خانه، کت دادنیم بو. من دال جیرکانی کردستان. غنچه گلکانی من. وانی امروش من کتایی پیهات. تا وانی ایکی تر آگاتان لخوتان به. لخاوین کردنوی ناو مالیش یارمتی باکو دایکتان بدن. اگر ددانیشتان شورد، فلچکتان لیده وشیار بن شیری آوکه لخورا مکنوا. تاوانه ایکی تر آگاتان لخوتانو لکردستان به. مالاوا گل جوانکانی من Yeah.